Evro li gundê Bamerzê yê serbinahya Rovya vîstevalek bo roja kêlgehê taybet bi berebûmê pitata bi rê veçû. بۆ ئەوەی جۆتیاران لە نێزیکەوە گوێڕایی ئەم پێشکەوتنە لە بواری پەتاتە هەیە لە وڵاتانی جیهان ئەویش ئەم کۆمپانیا جێگەی دەستخۆشیە کە لە چەند ساڵی ڕابردوو هەولی داوە زۆر لە جۆتیارانی کوردستان لەسەر خەرجی خۆی ڕەوانەی وڵاتانی وەکو هۆڵەندە بکەتن بۆ ئەوەی سوود لە ئەزمون و شارەزایی ئەو وڵاتانە بکەتن. Cûtiyarên sunûrê qezaya berdereş û şêxan ku salane roberekê zorê berebûmê pitata dişînin, gazinda wê êkê dikin ku hikûmet wek pêtivî harîkariya wan naket. ئێمە دەخوازیین حکومەت دەعمان بکاتن بە چ شکل دەعمان بکات بە چیماوی دەعمان بکات بە گاز دەعمان بکاتن بەڕێ بۆمان لە بنێرتە دەرەوە ئێمە بەرهەمەکەی کودەینی لە هۆڵندە و دەینین بۆمان وشی ئەی تۆمەگە لە دەینین گرانە. Wezîrê Çandinê yê hikûmeta Herêma Kurdistanê dibêjît me gelek piştevaniya cûtiyaran kiriye û dê hewl dayne îsala berebûmê pitata rewaney welatê Siûdiya bikin. وەزارەت پاڵپشتیی باشمان کردووە سەرەتا بە سەدا سەد پاڵپشتیمان کردووە و ئەم ساڵش بە سەدا 25 پاڵپشتیمان کردووە و پێشبین دەکرێت بەرهەمەیەکی زۆری پەتاتە ئەم ساڵ زۆر زیاتر لە ڕەنگەدوی هەندێک پاش ئەم ساڵ بەرهەم بێ ئێمە هەوڵمان داوە کە بە وڵاتانی دەڕۆژ بینێنەوە دیارە لە ڕێگەی کۆمپانیا و ئێمە ساڵی پاریش و ئەم ساڵش هەوڵ دەین کە بە وڵاتی سعودیا بینێرین. Li Herêma Kurdistanê li piştî deşta Şarezûr, deşta Navkur bi pila duyê dihêt bo Çandinê û sala borî 140,000 tenên pitata berhem hat. Ev sala jî berhemê pitata dê dû beramberî sala par bît. Ev jî dê têra seranserî Iraqê ket. Hikûmeta Herêmê jî bizav diket. Ev sala berhemê pitata rewaney derveyî welatî biket. Tayyip Goran NRT Gundê Bamerzê Qeza Berdereş